ماتن مات ئەم هەموو دڵە. خەونێکی چەند گەرمی شەو نییە هەڵەبجە بە پیرتەوە نەیە. پایز نییە نەتخاتە دڵی و سەفەر نییە دەستت نەگرێ و تا قووڵایی نەتکا بە چلچرای ڕێگای. تۆ ئێستاش خامەی سەر شاری هەموو شێو بە بارانا کوڕەکانی بەشە ناوخۆیی هەڵەبجە دێنە سەیرت تا باران بێ تۆش ئەنووسی ئەوانیش بەو ئازارەوە بۆ ئەوینیان ئەتخوێننەوە. کوڕی مەهدی، ئەوە پێنج پایزی ڕێکە خۆر عاجزە و مانگ غەمگینە و شار لە بێتۆیی پڕ بە دڵ بێبارینە. مەگەر باوک لە نهێنی گریان بگا دەنا هیچ کەس لە گرانی مەرگ ناگا. ماتن مات ئەم هەموو چاوە. نە گریانێ ئارامیان پێ ئەبەخشێ و نە دیدارێکی بێ تۆیی، هەر مزگەوتێ ئەگری ئەگری. لە هەر کۆلیژێ ئەپرسی ئەڵێی خەزانی مێژووە و لە ڕۆحی ئەڕژێ بێزاری. ماتن مات ئەم هەموو عەشقە. تۆ نازانی میهرەبانی چۆن دوای کۆچ بوویە سووت و قەت نازانی دوای سەفەر چۆن هەزاران دڵی گوڵدان لەسەر تاقی پەژموردەیی زەرد هەڵگەڕان. علی سیدنا محمد ربنا اغفر لنا ولاخواننا الذین سبقونا بالایمان ولا تجعل فی قلوبنا غلا للذین آمنوا ربنا انک رؤوف رحیم. مامۆستا ئەوە پێنج ساڵە شارێ لە چاوەڕوانیتا چاوی بۆ ئاسمان و باران هەڵخستووە. ئەڵێین بەڵکو بە باڵی بزە نەرمەکەی بۆ یەکجاریش بێ ببارێ و وەک جارانێ ئەو بێتەوە، بەڵام ئەوە پێنچ پایزە هەرچی چاوە داگیرساوە، هەرچی شەوە لە بێ خەویدا جێماوە، تۆ هەر نایەی، یان بڵێین هەر نایەیتەوە، بەڵام ئەم جارە پێتەڵێم خۆ ئانیا چاوەڕێتەکا، ئەو تاقە کیژۆڵەی خۆت کە لە دایک بوونت بینی. خۆ نە ئەو تۆ ئەناسێتەوە نە تۆش وەک باوکی ڕوخساری ئەوت دیوە، قەینا یەک جار تۆ وەرەوە لەبەر دڵی ئەو بێرەوە. من ئەزانم بە هاتنەوەت لەگەڵ دڵی ئەو پەروانە دڵارامەی دڵی خۆتا جەستەی یەک شار ئەڕوێتەوە، پشکۆی ساردی هەزار زستان بۆ باوانت وەکوو نوور ئەگەشێتەوە.